دژی پێشەلکارەکانی سەرۆکی فەرەنسا بەرامبەر بە ئیسلام و پێغەمبەرەکەی 26 پەرلەمانتار یادەشتێکیان پێشکەش بە قونسوڵی فەرەنسا لە شاری هەولێر کرد. لە لێدوانێکیدا سەرۆکی فراکسیۆنی کۆمەڵ ئاشکرای کرد کە ئەوان نیگەرانی خۆیان گەیاندۆتە قونسوڵی فەرەنسا و ئیدانەی بێڕێزیەکانیان بەرامبەر بە ئیسلام دەکەن. ئێمە ئەمڕۆ ئەم سێ پەرلەمانتارە بنوێنەرایەتی 26 پەرلەمانتار بە زیاتریش زۆنگە هەبێ پێڕانەگەیشت بێ واژۆی بکە لە فراکسیۆنی جیاوازەکان سەردانی قونسوڵی کۆماری فەرەنسامان کرد و ئێمە لە نزیکەوە نیگەرانی خۆمان و بەشێکی زۆری ئەم خەڵکو جەماوەرە هەرێمی کوردستانمان پێ ڕاگەیاندن لەسەر ئەو سوکەتی و بێڕێزی کە بە پێغەمبەری خوا سەڵاتو وسەلامی خوا لەسەر بێ کراوە. ئەوەی کە ڕووی داوە لە فەرەنسا و ئێستا ڕوودەدا ئێمە پێمان ناخۆشە و پێی نیگەرانین و لە هەمان کاتدا ئێمە دژی هەموو جۆرە تونندڕەوی و پەرگیریەکی بە هەر نایەکەوە بکرێ، ئیسلامی بیکە، ئەلمانی بیکە، ئێمە دژی پەرگیرین، دژی تونندڕەوین و ئێمە تاکیدمان لەوە کردەوە کە ئێمە ئەو پەیامە ئێمە هیوادارین کە بگا بە دەسەڵاتداران و بەرپرسانی باڵای کۆماری فەرەنسا ئەوش لای خۆیەوە بەڵێنیدا کە ئەم یاداشتی ئێمە بگەینێتە دەست سەرۆکایەتی کۆماری فەرەنسا و بیگەینی بە وەزارەتی خارجی فەرەنسا و ئەو هەنگاوە ئێمەشی بە هەنگاوێکی ئەرێنی باس کرد و گوتی ئێمە زۆر پێمان خۆشە ئاوا لە نزیکەوە نیگەرانی بێ و هەر جۆرە کێشەیەکی کە بە لە نزیکەوە ئێوە ئاوا باسکەن ئێمە بەڕاستی ئەوە بە هەند وەردەگرین. لەو بارەیەوە چەند پەرلەمانتارێک کە ئیمزایان لەسەر یاداشتەکە کردووە ڕایان گەیاند، داوایان لە قونسوڵی فەرەنسا کردووە بێتە بەردەم پەرلەمانی کوردستان و ڕوونکردنەوە لەبارەی ئەو بێڕێزیانە بداتەوە کە سەرۆکی وڵاتەکەیان بەرامبەر پێغەمبەری ئیسلام کردوویەتی. داوامان لێ کرد کە میوانداری بکەین لە هۆڵی پەرلەمان و بێ لە بەرچاوی نوێنەرانی گەلی کوردستان و لە بەرچاوی موسڵمانانی جیهان لە پەخشی ڕاستەوە خۆیە ڕوونکردنەوە بدا لەسەر ئەو هەڵوێستەی سەرۆکی کۆمار و حکوومەتی فەرەنسی و ئەومان بە گرنگ زانی بۆەوەی کە ئاشتەوایی ئەسڵ بێ و مافی مرۆڤ و ئازادیەکان ئەسڵ بێ و هەمومان کار بۆ ڕێزگرتن لە جیاوازیەکان بگرین و عەقیدەی ئێمە و ئەوەی کە کرا بە بێڕێزیکردن بەرامبەر بە پێغەمبەری خوا سەڵ الله عليه وسلم قابلی قبولکردن نییە لای موسڵمانان و ئێمە ڕێز لە هەموو پێغەمبەرەکان ئەگرین هەمکو چۆن ڕێز لە پێغەمبەری خۆمان ئەگرین عەلەیهی سەلاتو وەسەلام. ئاشتەوایی گرنگە و مافی مرۆڤ گرنگە ئەبێ ڕێزی لێبگیرێ، بۆیە ئەویش زۆر پێی خۆش بوو و زۆر بە گەرمی ڕێزی لە کۆبوونەوەکەی ئێمە گرت لەگەڵیا دەرەنجام هیوادارین کە بێتە هۆڵی پەرلەمان و لەوێوە ڕوونکردنەوەی پێویست با بۆ خەڵکی هەرێمی کوردستان و بۆ موسڵمانان بە تایبەتی. هەر بردنی ئەو یاداشتەی ما لە بۆ قونسوڵگەری فەرەنسی ئەوە دەردەخا کە موسڵمان ئاشتی خوازن و بڕوامان بە گفتوگۆ هەیە و بڕوامان بە پەرچەکرداری توند و تیژی نیە و ئەوانیش بە هەمان شێوە ڕێگای گفتوگۆیان پێ باشترە، بۆیە بە وایان لێ ڕادەبینین کە بە دەنگ داواکاریەکانمانەوە بێن، بە دەنگ ئەوەیەوە بێن کە ئەو سوکایەتیە ڕابگیرێ. دوای بێڕێزیەکانی سەرۆکی فەرەنسا بەرامبەر بە پێغەمبەری ئیسلام تا دێت کاردانەوەکان لە جیهان دژ بە ئیمانوئل ماکرۆن بەرفراوانتر دەبێت. لە ماوەی هەفتەی پێشوودا لە فەرەنسا بە شێوازێکی ناڕەوا هێرشکرایە سەر پیرۆزیەکانی ئیسلام. کاریکاتێر لەسەر پێغەمبەری ئیسلام درودی خوای لەسەر بێت دروستکرا ماکرۆنیش ڕایگەیاند بەردەوام دەبن لە بڵاوکردنەوەی ئەو کاریکاتێرانە بەم هۆیەشەوە لەسەرانسەری جیهان موسڵمانان بە دروشم و هاشتاگ و بایکۆتکردنی کاڵاو خواردنە فەڕەنسیەکان وەڵامی جیاتیەکانی سەرۆکی فەرەنسایاندایەوە. ئیدریس محەممەد، کەناڵی ئاسمانی پەیام، هەولێر.